بەڕێزان بەشی دۆمی کۆڕەکەمان قەسیدەی ڕەیب. قەسیدەی ڕەیب ئەمە سێ بەشە. ئەم بەشی یەکەمی بە دەنگ خوێنراوەتەوە. ئەم قەسیدەیە پێشکەشە بە تەواوی ئەو ژنانەی کەوا ڕۆژێ لە ڕۆژان دەستێژی سێکسی کراوەتە سەریان. پێشکەشە بە هەموو ژنانەی کەوا زوڵمی زۆر گوستەمی کۆمەڵایەتی کردوونی بە لەش ڕۆژ. پێشکەشە بەو ژنانەی کەوا لە فەسیحەتەکەی هەولێرە دوو ساڵ پێش ئێستا دیسانەوە کرانەوە بە قوربانی. پێشکەشە بە هەموو لایەک بەشی دووەمی قەسیدەی ڕەیب. مەرج نییە ئەو شتانەی کە لێرەیە نووسراون تەنها بۆ ژنێک بشێت. خۆی پرسی جێندەر و دەستدرێژی سێکسی بۆ هەموو ژنێک لەم قەسیدەیە کورد کراوەتەوە. تراوایی دوای دەستدرێژی پیاوێک لە مندایە و هەموو ساتێ دەستم بۆوە هێنێ. زنجیری پانتۆڵەکەم تونەکەمەوە و هێشتا لام شلە و جارێکی دی دەست دەبەم بۆ تونکردنەوەی. دامێنی کراسەکەم دەبەمە سەر پێیەکانم و هەرە ترسم نێرەبارێک بێت و هەڵیداتەوە و بە پەلە لەسەر ئەژنۆدا ئەنیشم. شانەکانم زیاتر دەهێنمە پێشەوە و باوەشم زیاتر قوڵەکەمەوە بۆ ئەوەی هەردوو مانکم زیاتر بشارمە و نێوم بەرز ببنەوە و پیاوە دەستدرێژی کارەکەی پیاوە دەستدرێژی کارە جێگیربووەکەی ناو نەستم دەست بێنێ و یادگرێ. من عەیامێکن نەخۆشم هەمیشە پیاوێک لە بیرمایە و بەبێ ڕەزامەندی خۆم هەموو شتێکم تۆتۆیەکە تۆتۆ کراسەکەم دەڕوانێ تا لە درزێکی تەنکەوە بۆ مازوێک لەنێو باخی سینەدا بدۆزێتەوە. چاوی بەنێو خانۆکی دەربێکەمدا دەباتە ژوورەوە تا دەیگەێنێتە سەر دەرەس. بەنێو تەبەڕووچەکانی لەشمدا دەگەڕێ توێتێ هەمووی دەپشکنێ تاو تاڵی پشم دەگرێ و مێژوو هێمە و ئەکرانەش توێتێەکە کە تا هەموو کە بەکارم هێناوم. ئەمن سەرابی پیاوێک لە لەشمان نیشتە جێیە عەیامێکە قاوی ئەدەم و ناڕوە عەیامێکە دەری ئەکەم و زوێ دەتر ڕۆ ئەچێ عەیامەکە خۆمی لێ ئازادەکەم و کەچی زیاتر چینگی خۆیم لێگیر ئەکا عەیامێکە لە هۆشمایە و دەرناچێ و تەنانە پشوویەک بە خۆشی بدا کە ئەچمە سەر جێگەی نووسن بە هەر لایەکە ئەکەوم سوودی نییە و هەری بینم کە ئەچمە بانە بۆ خۆشتن ئەو دێتە سەرسەرم ئەوە سێ خێرا لەنێو کەسدا خۆمون ئەکەم تا نەمبینێ. ئەمە نە پیاوێکە و نە جوان وسیان کوڕەمامە و دراوسێیە و هاوپیشەیە و دوکاندارە و دکتۆری هەناوی و دان و شوفێرەکە و ئەو نەفەرانەش لە تەنیشتەوە دانیشتن. تا نەگاتەوە سەرەوە بێسەوادانەی دەستێکیان لە تەنگانەدا بۆ هاوکاری و دەستەکەی تریشیان بۆ خۆم درێژ ئەکرد. خودایە ئەمن هۆشم پڕە لە پیاوی دەستدرێژ ڕوانینم پڕ لە پیاوی ڕوود هەستم پڕە لە پەلامان و جەبەڕوود گیانم پڕە لە دەستکاری. خودایە خودایە چە نەگریسە خولیای پیاو لەش و سەرچەی خەوتنی من چە شەیتانی بوونێتی حەرام. خودایە کەوشنی من کە پێمە ڕووکی لەسەر زەویدا ئەنێن ورد ورد تەماشای خۆڵ ئەکەم نە با ماڵی لیمان کۆتی دەیەکان بێ و کرمێکی یقنەهانەی پەروانەی لە نێرینەی ئەو خێزانەی ڕەنگاوڕەنگ سەرجماکێش کەشە پۆل ئەدا و ڕێکە لیقن لیقن بێتە سەر فێر کەشیەوەی هەر لە نوپڵی ڕەنگاوڕەنگی جوان ئەچێ بمۆستێنێ و بۆی هەڵکەوێ و چیزویەکی تیش بکا بەسەر پەنجەکان ماو ژەهرەکەی بڕژێنێتە ناو پێر ئەخر خۆ کابرای قەباحەتکاری شەروایە سەرنجماکێش خۆی دەرئەخا شیرین شیرین وەکو نوقڵ بۆت ئەدوێ لەبەرهەم شەپۆلی وشەی ڕەنگاوڕەنگە ئەتوەستێنێ دەست و پەنجەت لەگەڵ درۆکانیان نەرمەکەی لەپڕ وەکو کرمێتی چیزودار لیق ئەبێتەوە و بێتەوە ئەدا ئەمە ڕقم لەهەر هەموو
ديال بابولي في الكدراج امن رقم امن لرتي بيا وكرميني تزريج رقم لكرمي قالون شي قدريجيشا او قالون شنيريناني بولا باوش قلتني مينا كانيان قولا كانيان دريش دريش لخويا زو دريش لا اما الرقم لها مو قاون شكانا قاون شي غشو خر قاون شي رانجا ورانجي ايطالي قاون شي شارع ميرولا كسر ريب بالميرولا مينا كان اكنو ايان خون قاون شي رش قاون شي رشي سلفش خالخالي سبي ابو شوارف قاون شي ايراني اما الرقم لكرمي نيريني همو مير وكانا سرتشي بالداري راوتي كبود كبدو شاري آلاتي زور آوز دوري آوز و هر شاري كيش هزاران ورد شاري تري تيايا بدواي نيتيزا اقري اما الرقم لليري كش كليكا كلي سر اخر شعر كلي مش كدرة كلا كلي او كلو كل بيوانا اتن لكاتي دزريشيا ارزوی درینی پرده کچنی و جلو برگیش نکانا کم حاجی کلی کل حاجی که تورکی گونی پر ابی لگراو لزد تاشا برگی که بردنویش ابی با کلاش حاجی کلی کلاش کرا که خوی لجنی مات ادابو گراو کشتن دمو چایی لیت ناچه جوتی کلاشی دراو نبی کلی زخلی پیس پوری نو کشتایی که که دزدی ماری که توپیو اخواو شوي يا أوبيا وناتي كتب أخلني وقال يجينا قربانيا كي بردسيان بابولي دو رقم شينا بابولي كالقريش بابولي بايزي قلوم بيشي وقالا كأوجنا قربانيا نمير أخنا وقو قلا يكي رأنزر دي بايزي بدس بيا وكانا وغلا ورن كبيا ورش مكيبر أبيو تلوي للاي خوينا مني وەک ڕەشەی مێش و مێشولا ئاراستە نما و سوانەکەی بەلای ژنیەکا بەداداتەوە و ئەیکا بەتاریتەوە گوت بۆ ئەوەی نەناسرێتەوە وەک مێرویەکی قێزەونی دەم و پلدەزولەیی بۆ مژینی ماکی ڕۆحی قوربانیەکەی هەزاران لقم کۆپی لێڕوێن هەزاران شاخی پیلان لە مێشکی دەرئەچێ ئەمە ڕقم لە هەموو نێرینەیەکە نێرینەی بۆ نێرینەی ئەسپێ نیرینی نیروی گلابی، نیرینی میشه لونی رنگ آورا، میشه دریدی رنگ سپی. کل او پیاو دزریجی کارانه اچن که کاتی قباحه تکانیا قمیس کی سپی سپیان بردایو سوچی داوی اکانا سورا بیا بخوین نیری سی سرک چل کمیلو نیرینی هنگی لموزی نیرینی شاخه هستواری قامچی دار قامچی گوری چاو بکولا قامچی کورتیلی چاو تیشی چاو زوکینا که او پیاو کلکنم بیر اخانده و که بگروی تیشی چاو نرم بای که جولی پرچی جن پروانه از کموکان یا رقم بیو ارسوکان یا بو تاب کردن یا قامچکان یا نخاته گار امر کات تماشای نیرینی شاخه هستواری کلکنی کلکچلی کلک درش سرنج مبا که لدوریتی دوره و گرده با هلگره جوانی زرده خنیش نپروانه یکوره گره لبو دفته که شانه ریشن ریشن کوکن کوکن چندین کلومتر ابره بو گزین چندین پیلان داریشه بو بون کردن بو پرین امریکا تک تماشای نیره نیرونه دفته هنگوینه گانکم كان يكميلو لك أرقركان أبناء أنباري كوكنا ويقراكو أرشينا ونودمي مينا كان يانو تاو صندن بريان أكن بشيلي قل شيلي قزو من دخاق وفكري يفدانا ويقارزوي أو بياواني بوجود بون جويت كيني تشيلا كان فرأكن للرواية تيبر درو أما الرقم لسيفوناي دروي هموني ريكا زيك زيكا قالون تعود قاون چه کمان چه قاون چه سیتر اما رقم لدروی همو پیاری اما رقم لدروی همو پیاری کن پیاری سپی، پیاری رش، پیاری رنگاورن، پیاری بیمو، پیاری ریشدار اما رقم لآوازی دروی همو پیاری کن
ام شعره تنیا او پیوانه اگریتو که دزریشی سیکسی هم که بوده سرشن تکایا پیوان می بله سر خودن ام شعره آغاز و او پیوانی تاوان بارو که تیل نیو ترامای دوائی دزریشی داو نوز ادهی نازانی لسر دم پاکوی یا خود بر بتوی خود بپارزی نازانی کابرای کتنچی هر یک پیاو یا خود گرشت لسر پشت پاک او میاندم آخر آسمان نیر استیره نیر خدا نیر فریشته نیر محمد یک بسر پشتی براق و سیکسی کی خطری نیر عیسا لدوای قیام و لآسمان و اویش هر نیر لسر دم پاک او میا خود پشت چین چین زبی حتا دگان سر دو شاخه گوی کابور هم پر لنیر زور وقتا نازانم لسر کاملایم پاوکو آخر چون که لیگ دانوی کوشنی اندیشه دوی دزریشی و ولامی فرسیارکانی زور سخت امن دمیو عاش بموا امن دمیو عاش بموا لگل پیا لگل دستی توی کیاری دی کریکار چون که ازانم اوانیش وقت دلی من توی لطن امن دمگه لگل اندیشی او پیاوانه دا عشق بموا که لبری جنگ کن دانو هوش یان تنیا لای ازادیه امن دمی عشق بموا لگل او پیاوانه با مردنی جنکان یان تیر تیر اگرین ایدی که ایدی که لی گورکان اکن بسری لگل او پیاوانه بیانان تیر بونی هناسی کچه سواکان یان اکنو پیان علین اکبار بساقو بی لگل او پیاوانه دستی جنکان اگرنو لگل ستیج سمای کی پالیا لگل کچه شوخکان کچه شوخ روتکان دا اکن لگل او پیاوانه سنتری شار اگرنو وکو کتری کی سپی باوکان یان اکنو باوکان اکنو لبردم جنر یبوارکان دا زور با دین و سر شقام لگلو پیوانی بیانیان هاوار لکچا عزبکان یان اکنو پیان اغیان کچم هست دوا کوتی کات دران کربو مکتب لگلو پیوانی پید با پیدی کتبکان یان نوسی و دش با جنگ لگلو پیوانی لگل جنکان یانا اشنا جوری کلینیکی منال بونه و لگل جانی لگل جان بجانی لگل بونی کورده یکی کچ دا هست با آزاری که تند اکاو قیچی اگره و ناو که ابره و ناو چاو خوه ناو یکی ماج اکاو اله کچم بخیر هاتم لگل او پیوانی عشق کردنی بخلوز امن دمیو عشق بیموه لگل او پیاو و نرمندانی پیکر بوش نقار مانکانی میجود روز اکنو لفلکی سنتری شار گورکان دا دایان اینه پیکر بو دایگی که شیردر روز اکنو لشقامی که بناو بانگی شار ولاد دا دایان اینه ولی پیاو دست ریشی کاری خوچو که اینو نستم لیم ناگره ام ترامای دست ریشیه تا کنتر به ام نست پر لأسرین تا قوتر بی پیگری پیاو دزریشی کاری نشتوکا زیادر و کلم روتی و درهاتنی آسان نیم ام پیاو دزریشی کارا دبی سزاد بری لبری من دبی لزندانا نشت جیبه و ام المملکتی نیر درستی کر حاکمی که تیانی بوانا بردن سداری که آزای تیانی بوامد بردن پیاو دزریشی کارا لنستی جنگان دانیشت جین روشانه لگل یانا اجین لکاردا، لخودا، لروشتندا، لخوشتندا دانیشتندا، آجوشتندا لبیدنگی و لوتندا هاو بشیانی پیاو دزنجی کارکان هر که لقباحه نکان یان توابون ایت ناروان نخیر ناروان وگل طالق شدریشا بلشانی رن رانوا دکونه دوای قربانیکان شنا قربانیکان بتوانان گربیان به لذتی و آرایی کی پایزی دا بچنه باخچه و نتوانن
لنيري هموم وكان أترسم تواناي بون كردنيا ناميني كبوني بوكان أكن هلالي نيرا بوكان ليخدور خنوا بوني جوميتو شانيلو ماركي دوغلاس و أوبي و بوس لبنقوي دور خنوا قمان أكن لوريا و طريز دروس كرابي لبولي نير رنگ جورا و جورا كاني هيا سند ايدي نابنن دبن رنگ كوير بخشا كان يعني ايدي بناو بناو تي بمريش ايدي اتوريان لزيني ملاقو هر ملوش لير جنا قرباني كان ابن بشتيكي جاوازي وجود ناباو ابن اكسيكي زور ماندو لنيرين لنيريني هموش تيكو لكوي بياو قربي انوي لقل كنارا وقاندا ما مالي قوري نوي توي يكي تنك تنكي شابول بچه ای که تنک تنکی بکنی که نبریان بکن ناتوان لخیر ناتوان چون که همیشه پیاری که نامحرمی قباح کار آماده ام پیا و قباح کاره دبی قاو بدره دبی هر چی چون یک بو بیل ناو بدره جنا قربان یکان بی روشن هوارا کنو بیان علین اری تو دنیای که هتا بی هم باس خود بی بیستید پنا ابنو بیان علین یواش توش نماوا سکالا کنو بیان علین امو کی توانه تو سسای لسر اکی تو داوای سکاری بو اکی جنا قربان یکان ما خوشن تا یکی گرم گرمیان هیو تا یکی گرم گرمیان هیو هی نخوشی نیا گرما یکا لخور بپرسی نای ناسه گر لآگل لآگر بپرسی علی یشتان نم دیوا گر لچرخ بپرسی علی چخ ماخی هیا گر پیشانی دوشیش کبابی بی علی نا او نبو منی بشا برشان جنا قربان یکان گرمی یک لجیر پیان دایا هرگز خاموش نابه او گرمی ها گرمی ها او برا کردن او گرمی ها گرمی هت او گرمی ها گرمی ها او برا کردن او گرمی ها گرمی ها او بولاتن او گرمی ها گرمی او ساتانه ها که با گرمی که زور با گرمی بدلیان لخویان کردو لبه هیزی راوتی کنیان من دو اونو شکستیان لیناو روخساریان سورد بو و لشیان گرم جنا قربانیکان ایدی نتوانن آش برنوان ایدی خوشویستی نکن حزیان بپیکه و بستنی شیان لگل زود نیان اوان شر مکنو اوان شر مکن اوان شر مکن دبینن برخوکان بنیو سمونکان دابچید اوان گمان ایان کجیو لخزمایتی کردن اکون جنا قربانیکان نخوشتی